بۆ بگواستنەوەش ئەم ئۆتۆمبیلە کلاسیکانە حەز دەکەن ئێستا ئارەزووە. سا زۆر جاری دەنەکن کاک فەرادی دەرێن کاکە دەمانێ ڕۆژانە سارەکمان هەبی هەفتەیەک ڕۆژ بینە دەرێ وڵی خۆی یەکەم شێت زەوقە ڕەغبەتە دووەم ینی ئینسان بڕک پارەداربی ئەوانەی پارەدارەکان زیاتر هەیە لە خۆی لە پێش و تێلی ڕادەگری هەیە لەو ناو مەزرعی ڕادەگری هەیە لە پێش شەریکە ڕادەگری ئەزبان وعی هەیە هەشت و حەزارزی خۆی لە خۆی بهێنێت و سا زۆر جاری دەنەکن کاک فەرادی دەرێن کاکە دەمانێ ڕۆژانە سارەکمان هەبی هەفتەیەک ڕۆژ بینە دەرێ سارەکمان دێ بە دانی لۆ لێخوڕین بە خەلک بێ چونکە زیاتر کاک فەرادیش جێ دەکا کاک فەرادیشی کلاسیکە. خەڵک ئێستا مەسەلەوێ ها لۆ ئاهەنگەکان بگواستنەوە بی بگواستنەوەش ئەم ئۆتۆمبیلە کلاسیکانە حەز دەکەن ئێستا ئارەزووە زانی کاکە چی لێ هاتیە ئەتۆری لێ هاتیە هەر سیارەکەت هەیە لەوەی تو بەرزتر هەیە لە جادە ئەجا بەس ئەوانە ئێستاوانە نەمایە مەسەر یەکەچی ئەوچی ئەو سیارەی 82 باوەڕ ناکەم یعنی زۆر سیارە لەو ئوچوی مابی ئەوها خاوێن لە عراق کەم مایە مەسەر لە هەولێری کەم مایە خۆشەکەی وی ئەوەیە تامی ئەوە هەیە مەسە دایم ئەوانش ئەو ئارەزوو و سیارانەکە ئەمریان لە چل بەس بەسەرەیە ئەمریان.